Hey you who are white, yellow, or black, the light of the sun will shine upon all cracks. And if you're brown, blue, or tanned, the earth, seas, and sands. So what you mean, I am a Muslim? Can you really kill a Christian? What you mean, I, a Buddhist? Now, who you calling? The Judas? Can you speaking clearer? So we getting nearer? No boundary interferer. We're not the same, cold and shade. The red of blood shall never fade. We all the same, form and shape. Your reflection, how can you rape? Your movement, ooh, yes, your motion, have inspired my contemplation. From your temples high, down to the fields of your devastation. The light of love will shine. Dark and brown, deep and blue, strong and shine, yours and mine, rust to dust entwined. So what you mean, I, a Muslim, can you really kill a Christian? What you mean, I, a Buddhist? Now, who you calling? The Judas? بله پای زنجی گذاشته؟ من میکنم به تو خودش میکنم پای سرش دیگه ها؟ خیلی خوب طعم واژه آخرینی در دهان مانده است که به زبان نمی آیدم در مذهب رقص و رنگ و خدای هماغوشی که بر آن لبخندی زند به آیینی که بر اسفندیار تواند گریست عجین به دردی مرتعش در ذرات خاک جاری به افشاره آوندی که حلقوم گیاهی را فرو فشرد چکان از چرک جداره تکسلولیم دیرهاییست را یافتم ای دوست نادیده و واژه‌های من قرنیست چند که آن سو روح‌های باز چندین زبان با هم عشق‌بازی کردند پیرایه‌ها را فرو خواهم ریخت و الفبایم را به رگه‌های برکی تو واخواهم نهاد تا دیگر باره با صدای تو سخن بگویم همان گونه که بارهای بار سخن گفتم ئەم شیعرە لەلایەن شایانی شاملۆ پێشکەش کراوە بە یادی شێخ پێشکەش بەو دوولێوەی زنجیری پساند تامی دوای نوشە لە نێو زار تا جێماوە کە من کۆڵەواو و دەردەدارم لە دەربڕینی لاینی سەما و ڕەنگ و خوای ڕاموسان کە بزەیەکی سەرلێوان بێ بۆ ئاینێک کە دەتوانێت لەسەر تەرمی ئەسفەندیار خوڕ بگری تێکەڵ بەزامێ کە بلەرزێ لە نێو دەماری خاک و بڕژێتە نێو کاک و دەمارێک کە دەست بخاتە بینە تاقای چڵەیایەک ئاوەنگێکم لە چوارچێوەی چۆکنی ژووردا و دێر زەمەنێکە تۆم پەیدا کردووە ئەی دۆستی نەدیدە وشەکانمان سەردەمانێکن ئەی دۆستی نەدیدە وشەکانمان سەردەمانێکە
لەو سەری ئاسۆ دیسان بە چەند زمان یەکیان ڕاموسی کاژێکی تر دەخەم و ئەلفوبێت دەڕژێنمە نێو دەماری چاوگەی چاوانی تۆ هەتاکو دیسان بە دەنگی تۆ بێمەوە گۆ چەشنێ و کاتانەی کە بەردەوا هاتوومە زلال چشمانت ز جوشش کدامین چشم است که اینچنین می شویدم پاک تا به جلوه خویش پی برم ز عشق آفرینش بوسه نهم بر خاک صداقت دستانت بی رحم است و تشنه نواز رشک و اشک هر مجنون بیابان دیده‌ای و دو فانوس اشکت شبتاب‌هایی که می نمایندم داغ لاله‌های باغ محبت راز از تاریک‌ترین اقصا از دورترین آفاق می دهم رهاوردت همه مهربانی ها را به گیسوانت وحشی‌ترین شقایق ها را می آویزم تا ریش خویشان ز یاد بری روزگار پریشانی ها را نانپاره‌ای بوسه‌ای و وعده دیداری بس اندوه عشقی و شوق تنی نوازشی و اندوه گساری بس جوانی نیست تبی نیست هذیان نیمه شبی نیست دیرین عشقیست در سینه کوه که در من تپیدن گرفته است چنین است که زینسان می کنم های های می گسلد آخرین سینه می دانم وای انگار که دیگر نیستم همچو جانی که در پیچ و خم تکاپوها اندک اندک مرگ می شود دیگر ندانم کی رفتم کی ماندم عاشقانه تر سرودی خواندم زڵاڵی چاوانت دەکام چاوگەوت تەقیوە کە بەم شێوە دام دەشۆرێ پار تابوو هەست بە سیمای خۆم بکەم و لە عەشقی ئافرێنەر بەنیازی ماز لێو بخەمە سەر گۆنای خاک ساڕێژەری من بێمەزەیی ڕاستگۆی دەستەکەم تەمەنا و فرمێسکی پیاوان نواری فرمێسکت چەشنی دوفانۆسی کشە و فرمێسکت چەشنی دوفانۆسی شەو کە دەیبوژێنێ لالەی گەرماخی سۆز ڕاست لە تاریکترین شوێنەوە لە دوورترین ئاسۆوە پێشکەشی دەکەم هەموو میهرەبانی تێش و بەرەی ڕێم گوڵاڵەی کێوی تێکەڵ بە پرچت دەکەم تاک و برینی دۆستان لەبیر بکەی و ڕۆژگاری پەریشانی تیکەنانێک ماچێک جێژوانێک و بەس خەمی عەشقێک و تا مەزرۆ بوون بە جەستەیەک نەوازشێک و دەستگیر لە ئەژنۆ بەس نەما لەرز و تاب نەما گەنجەتی نەما ڕێنەی نیوە شەو کۆنە عەشقێکە لە کێوی سینەدا لێدەدا ئاوایە گەر بەم شێوە هاوار دەکەم ئای ئای
ظالم دترازه نکوتانا امسینه وای وای آخ پیداچه منک نمی چشیانک لطان فودا هیدی هیدی لناو دچه چیدی نازانم کی روشتون کی هم کرماون آشخانه من سرودکم گتوه ولی That's wrong. İngilizce first. İngilizce. My eyes, two diamond stars, stolen from King Suleiman's treasure, to shine in the eclipse of crucifixion, and to witness the fall of Jerusalem. The filth-oozing crust of my burning skin, the reptile ripples of the Arabian desert, and my tongue is the path upon the Silk Road, leading from the palace court of Harun Rashid to the dungeons of Ibn prison, and my hands, two shaking olive leaves, feeding to my veins that beat with the heart of the Euphrates. چشمانم الماء ستاره گاهی که ز گنجینه سلیمان ربوده شد تا کسوف مسیح را درخششی باشند و شاهدانی بر صعود بیت المقدس. ترک‌های چکان پوستین خشکیدم، رگه‌های ماگونه صحرای عربستان، و زبانم راهیست بر جاده ابریشم که از دربار کاخ هارون تا زیر زمین‌های زندان اوین امتداد دارد، و دستانم دو برگ زیتون لرزان که از رگ‌هایم که با قلب فرات می‌تپند تغذیه می‌کنند. There's this point I'm not so well, it's too long. It's too much garbage. کوهی چوگان در سرت و صدای سون ضربه سیاه اسبان، به صدایی که نمی آیدت به زبان. پوچی جاودان پیمای درونت حریم هوایی مریخ را شکافته است و خدا و شیطان به پشت درهای بسته چند قرنی پیش به نیشخندی بر سر سرنوشتت به توافق رسیدند. آه این فربهر طلایی به دور گردنت دیگر اثری نمی بخشد. زلف سینه برفشان و دست بر فرمان خوش بران. فاطی که باغ و بستانش را به یاد رفته است تا خدایش را در بیابان‌های تفریده بیابد. دستانش را ببین همواره به سوی آسمان برای چند قطره باران دراز است و شیراب به تفکری سخت اندر نشسته است با نبض کوبان صبرش که رگهایش را رشته است در انتظار دستی و دوستی که تا بکارت مدهش را بنوازد. خاموش ای پسرک 40 ساله کوچولو، تو با واژگانت بازی می‌کنی از این سوی
بدان سوی. اکنون تمامی جان نوشته‌هایت را بر کف ترازویی نه تا به وزن آن کسی شاید نانم درخشد. تو چون رودی بودی که از قطره‌های برف کوهستان‌ها جریان یافتی، از جلگه‌ها و دشت‌ها گذشتی، از زباله‌های روزمره و پلشت‌ها گذشتی، از بلگار رستی و به گنج پیوستی. چه شد کاندرین بادلاق چرخه تولید و مصرف دفع و بازیافت نشستی؟ در سرت غوغای ماضی چوگان است. خموش ای ابله، خموش ای پسرک 40 ساله کوچولو. تمامی منطقت هنوز اندر بند همین واژگان است که دا دا دا، دو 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 و باز از این سو بدان سو. گۆی گۆپاڵ لەسەر سەرت و دەنگی ڕیتمی سنی ئەسپەڵەشەکان بە دەنگێک کە نایەتە زمان، پوچێکی ئەبەدی کە بە نێو دەروون تا دەگەڕێ و خەڵوەتی هەوای مەریخ لەت و پەت دەکات و خوا و شەیتان لە پشتی دەرکەیدا خراو لەسەر چارنووست چەند سەدە پێشتر بە بزەیەک ڕێک دەکەون. چیدی ئەم فروهەرە ئاڵتوونیەی دەوری گەردەنت بەهاوەیەکی نەماوە، مووی سەرسینەت ڕابکێشە و دەست لەسەر شکان خۆش باش و فاتە ماڵاوایی لە باوک و بێستانی خۆی کردووە، هەتا خوای لە نێو پیاوانی گەرم و گوڕ بدۆزێتەوە. سەیری دەستەکانی کە بەردەوام بەرەو ئاسمان بۆ چەند ڕۆ پێکباران ڕاگرتووە و ژیلاش ڕۆ چوەتە نێو بیرکردنەوە و ترپەی خێرای چاوەڕوانی کە دەماوەرەکانی ڕێشاو کردووە و لە چاوەڕواڵی دەستێک و دۆستێک حەکاک و پەردەی گەرمی کچێری بۆ نەوازشکار. کبە ئەی ئەو پڕیش کە چوار، کبە ئەی پڕیش کە چوار چت ساڵەکە، کبە ئەی پڕیش کە چت ساڵەکە کە گەمە ڕۆژەکانت دەکەی لەم سەر بۆ ئەو سەر ئەمێستا کە کاتری هەموو نووسینەکانت ناوەتە تاوی تەرازوویەک تا بە قورسایی نووسینەکانت کەسێک تیکە ناوێک بە تۆ ببەخشێ. تۆ چەشنی ڕوارێک بووی کە لە دڵۆپی بەفری کوێستان سەرچاوت گرت، لە جۆگەکان دەشتەڵان لە زوباڵە و کەڕووی ڕۆژانت تێپەڕید و لە وەرگا تێپەڕید. تێکەڵمەڕواری گەنگ بووی چێویدا کە چەقیتە نێو گەنگکاری ڕۆژانەی بەرهەمهێنان و بەفری ڕۆدان. تووڕ هەڵداو هەڵکورماوی گۆی گۆپاڵ لەسەر تا بێدەنگ ئەی گەمژە، کبە ئەی کوڕیشکەی چ ساڵە، هەموو مەنتەقت هێشتا کە دی ئەم شارەیە گڕ بف گڕوگاو دیسانەوە لەم سەر بۆ سەر سەرقاڵ.